شوێنی گەشتیاری فراوانی هەیە و هاوڵاتیانیش لە بۆنەوەی یادەکاندا بە شێوەیەکی بەرچاو ڕووی تێدەکەن. بە بۆنەی یادەکانی نەورۆز و ڕاپەڕینەوە خوێندنگەی دواناوەندی حەساری گەورە و کۆمیتەی خوێندکاران و کۆمیتەی ڕێکخستنی کانی دۆمەڵان بە هاوکاری ئەنجومەنی ناحیەکە و شارەوانی و پۆلیسی دارستانی شوان هەڵمەتێکی پاکردنەوەی شوێنە گەشتیاریەکانی سنووری ناحیەکەیان ئەنجامدا. مامۆستایان و خوێندکارانی بەشداربووی هەڵمەتەکە داوایان لە گەشتیاریان کرد پاکوخاوێنی ئەو شوێنە ڕاگرن کە هاوڵاتیان لە ڕۆژانی نەورۆز و بۆنەکاندا سەردانی دەکەن. ئەو کارەشیان بە ئەرکێکی نیشتمانی زانی. ئێمەوەکو خوێندکارانی حەسار هەساوین بە هەڵمەتێکی پاکردنەوەی ئەم شوێنە داوەش لەو بەڕێزان ناکەین کەوە ینی بۆ سەفرە دێن لە دوای خۆیانەوە ئەو پیسیانە پاکنەوە لەبەرەوەی ئەرکێکی نیشتیمانیە. لە ڕاستی ئێمە داواکاریمان لەسەر دەم گەشتیاریانی شارەکەمان شارە خۆشەویستەکەمان کەرکوک لە هەر شارێکی ترەوە کە ڕوو ئەکەنە هەموو سەیرانگاکان بە تایبەتی سەیرانگای زانخەس پاکوخاوێنی ناوچەکە پارێزن چونکەم خاکە خاکی هەموومانە و خاکێکی شارێکی کوردستانیە. تاواکو بیسەرمێنین کە کورد هەمیشە خاکەکەی خۆی خۆش ئەوێت حەسەکەین پێمان خۆشە کە ئەم خاکە پاکی بهێڵنەوە و بەبێ گەردی بمێنێتەوە. ئێمەکو خوێندکارانی خوێندنگای حەسار و کۆمەڵی خوێندکاران هەستاین بە پاکردنەوەی ئەم شوێنە کە بۆ ئەو خەڵکانەی کەوە سەردانی عێراکەن تکایە نەکەین کە ئەوان دێن ئێرە بۆ کاتێکی خۆر بەسەر برن و کە دوای ئەوەی کە خۆیان ڕۆشن ئەو شوێنەیان بە پێستی بەجێ نێرن و پاکی بکەنەوە. خۆمان بەخۆشحاڵە زانین وەکو خوێندنگەی دواناوەندی حەساری گەورە بەشداریمان لەم هەڵمەتی پاکردنەوەیە کردووە کە کۆمیتەی خوێندکارانی حەسار ئەنجامی داوای ئەمەش وەکو هاوکاریەک تاوەکو بتوانین ژینگە پاکۆ بکەین کە زۆر سوودی بۆ مرۆڤایەتی هەیە بەڕاستی دەوروبەری شاری کەرکووک پێویستی بەوە بکەوێ ئەو هەڵمەتە ئەنجام بدەین تاوەکو ژینگەیە بە پاک و خاوێنی ڕابگرین. سەرۆکی ناحیەی شوانیش ئەو هەڵمەتەی بە هەنگاوێکی باش لە قەڵەمدا بۆ پاک و خاوێن ڕاگرتنی شوێنە گەشتیاریەکانی سنووری ناحیەکەیان ئاماژەی بۆ وەش کرد. ناحیەی شوان سنوورێکی بەرفراوانی هەیە لە شوێنی گەشتیاری و هاوڵاتیان لە بۆنەو یادەکاندا بە ڕێژەیەکی زۆر سەردانی دەکەن. سنوورێکی فراوانی تایە شوێنی گەشتیاری زۆر جوانی تایە ئەکرێ بیر بکرێتەوە لە هاوشێوەی پارچە ئازادی سلێمانی یاخۆت پارچی سامی عەبدوڕەحمانی هەولێر پارچێکی نمونەی هاوچەرخ لە سنووری شوان بکرێتەوە ببێتە شوێنێک کە شوێنێکی گەشتیاری بۆ سەردەم خەڵکی کەرکووک. خوێندکاران ئەم هەڵمەتەیان ئەنجامدا بۆ پاک و خاوێن ڕاگرتنی ئەو شوێنە گەشتیاریانەی کە لە سنووری شواندا هەن و هاوڵاتیان بە ڕێژەیەکی زۆر ڕووی تێدەکەن. داواکاریشن ئەو شوێنانە لەلایەن هاوڵاتیانەوە بە شێوەیەکی جوان پاک و خاوێنی ڕابگیرێت و بپارێزرێت. شاخەوان ئیبراهیم، کەناڵی ئاسمانی کەرکوو. بە دروشمی کۆمەڵگایەکی مەدەنی و چالاک یارمەتی دیموکراسیەکی جێگیرە دات بە سپۆنسەری ئاژانسی پەرەپێدانی نێودەوڵەتی ئەمریکی و بە بەشداری کۆمەڵەی ئینسانی عێراقی و سەنتەری پەناو ڕێکخراوی ئەلحەق پێشەنگایەک لە هۆڵی نەورۆز کرا.